وەکوودە بەری راپەڕین ژووری ئەمەلیاتمان دروست کردووە لەگەڵ هەموو بەرپرسە ئیداریەکان دانیشتوین و هەروەها هەماهەنگیمان هەیە لەگەڵ بەڕێوەبەرایەتی پەروەردەی ڕانیە و قەڵازە و چەند ڕێکارێکی تەندروستیمان گرتۆتە بەر پرۆشورمان دروست کردووە بۆ هەردوو بەڕێوەبەرایەتیەکە و هەروە لەگەڵ بەڕێوەبەرایەتی ئەوقافی ڕانیە و قەڵازە دانیشتوین چەند زانیاری پێویستمان پێداون و زانیاری تەواویشمان پێداون کە لە ڕۆژانی هەینی مامۆستا بەڕێزەکان مامۆستای ئاینی لە ڕۆژی هەینی ئەو زانیاریان ببەخشێ بەو هاوڵاتیانی کە ڕوو لە مزگەوتەکان دەکەن